هەرچەند ڕۆژێک ماوە پێش هەڵبژاردنەکانی ترمینیەوە ڕاستی وڵاتە یەکگرتووەکان ئەندامانی کۆمەریەکان یارمەتیکی هەرەگەورە لەسەرەوە وەردەگرن. سەرۆکی وڵاتە یەکگرتووەکان لە دواترین خۆلەکاندا بۆ پێشگیری لە کاندیدە سەرۆکیەکانی کۆماریەکان لە کێبەرکەکانی سەرۆکی سناتدا دەست بە هەڵمەتەکانی دەکات. لە کاتێکدا سەرۆک ترامپ خۆی لە نیو کاندیدەکاندا نییە، مات شلاب سەرۆکی ساندەکای پاریسکارانی ئەمریکا دەڵێت سەرۆک هێزی هاژووتنە بۆ هەندی لەوانەی دەشنە بەنگەکانی دەنگدان لە مانگی نۆڤامبر. It can't help but be a referendum on the man with Tina Dabo Rapersiak Lesser Sarok, the better Oitar Mai Zor Gauru Zalabasar Siasada, O Zalabasar Hamuchulichi Neda, O Herjarula Herchaberchek Diary Keri Herago Ranabet, Balamtek Rapersiari Lesser Nika Dangderanda Quotaida, Bajorek Dalan Chonabaris Rok Trampo Birda Kanawa. هەندی لەوانەی لە سەرۆک ترامپ ڕەخنەدە گرنگلی لە قسە توندوتیژەکانی دەکەن بۆ هاندانی تۆڕایی و توندوتیژی لە هەندی کرد. ئەوەش پاش هەفتەیەک لە توندوتیژی کە 11 کەس لە کەنیشتێکدا لە پیتسبەرگ کوژران و دەستگیرکردنی پیاوێک لە ئیالەتی فلۆریدا بەهۆی ناردنی بۆمب لە ڕێگای پۆستەوە بۆ سێنزە لە کەسایەتی ناودارەکانی دیموکراتەکان و میدیاکاندا. جیم مالۆن پەیامێری باڵای نیشتمانی دەنگی ئەمریکا دەڵێت: The question we don't know is what پرسیارەکە ئەوەیە، ئێمە نازانین ئەم کەشەی وڵاتەکە لە چەند ڕۆژی ڕابردوودا چی بوو، ئەما لەسەر هەڵبژاردنەکان چ کاریگەری دەبێت. ئەو ئامانجەی پێکاوێتی ئەوەیە سەرنجی لەسەر کێشەکان لاداوە بە واتایەک سەرۆک ویستی تشک بخاتە سەر کۆچبەران و کاروانەکە. دیموکراتەکان هەروە هەوڵدەدەن لە گفتوگۆکاندا دوورکەونەوە و چەشکێکی زۆرتر بخەنە سەر کێشەی چاودێری تەندروستی. The president is trying to make a lot of noise. سەرۆک دەیەوێت هەراهوریایەکی زۆر دروست کات. من لەو باوەڕەدەم هاوڵاتیان خەمی ئەو کێشانەیانە کە ئێستا لە ئارادایە. من لەو باوەڕەدەم ئێستاکە کێشەی چاودێری تەندروستی بۆ دیموکراتەکان زۆر گرنگە. لەبەرەوەی کۆماریەکان ویستیان چاودێری ئۆباما هەڵبوەشێننەوە. لە نێوانیاندا هەڵوەشانەوەی پاراستن بۆ ئەو کەسانەی لەو بارودۆخەی کە ئێستا تیایدان. چاودێرانی کاروباری ڕاویماری دەڵێن پاراستنی سنات کە ئیستاکە لەلایەن کۆماریەکانەوە بەڕێوە دەچێت باشترین هێوای سەرۆک دۆنالد ترامپە. لەسەر بنەمای شیکردنەوەکان لە دەنگدەرانی گشتی وا دیارە لەوانەی دیموکراتەکان دەست بگرنەوە بەسەر سنات یان ئەنجومانی پیران لەو کاتەی ئەمریکایەکان لە ڕۆژی سێشەممەیە 6 نۆڤامبر ڕوودەکەنە بنکەکانی دەنگدان.